هنرمندی دانخواش اردلان بکر لولاتی سوی دوی تکتونی باری تندرستی روانی نخوشخانه که ستاکولم دکرت و لین تیم اکی پزیشکی و پشکنین چاودری تندرستی با دکرت او کران من لسوید لنزیک و اگداری باری تندرستی هنرمند بون و استا خوشبختان باری تندرستی جیگی رو برو باشتر دارواد اما اکستافی برنامه موزایک لیرو سلای خو من عرستی هنرمند اردلان دکین و بو هیواین بزرترین کات باری تندرستی بگرد و دو خیجاران و دریجه بکار هنرکانی بدد. سپاسی تایبەتی کورساتەکەم کە ئەو بەسەرکردنەوەی بەسەرکردین هەمیشە لێی پرسینە زۆر دڵتان خۆش کردم بۆ وی دیار بوو قەدەرێک نەخۆش کەوتم دوو هەفتێ ئێستا زۆر سوپاس زۆر زۆر باش بین و دووبارە بەخێر بن دووبارە سوپاسی کورسات دەکەم ماڵەکەتان ڕوونا کردەوە یاخوا هەر ببینین بۆ من دۆست و مەحبوبانی هەموو برادەران دەڵێ ئێستا زۆر زۆر باشم هیوادارم بەرەو باشش بڕۆین زۆر سوپاس